دێت مشتومڕوو بۆ چوونە جیاوازەکانی ناویەکێتی لەبارەی بەستنی کۆنگرە لەلایەن ئەو حیزبەوە زیاتر دەبن. بە زۆرێک قاعدە حیزبەکە و بەشێکی زۆر لە سەکردایەتیەکەی بە توندی پشتگیری لە بەستنی کۆنگرە دەکەن و بەشێکیش لە ئەندامان و کادرانی حیزبەکە بە هەستیاری لەو پرسە نزیک دەبنەوە. ئەمەش وای کردووە مشتومڕی زیاتر لە نێوان ئەو دووبەرەیەدا دروست بێت و هەندێکیشیان یەکتری بە هۆکاری ئەنجامدانی کۆنگرە تۆمەتبار دەکەن و تا ئێستاش دیاریکردنی ڕۆژێک بۆ بەستنی کۆنگرە لە ناو حیزبەکەدا یەکلایی نەکراوەتەوە. لە نوێترین پەیامیدا شاناز ئیبراهیم ئەحمەد کە بۆ جێگری سکرتێری گشتی حیزبەکەی ناردووە باس لەوە دەکات کۆبوونەوە بۆ دیاریکردنی کۆنگرە 9 ساڵ دواکەوتووە چی تر چاوەڕێ نابێت. ئاماژە بەوەش دەکات لە ناخی دڵەوە ئاوەتە خواست بووە کە جێگری سکرتێری گشتی حیزبەکەی ئەرکی مێژووی سەرشانی جێبەجێ بکردایە و تەنیا بۆ یەک جاریش بیری لە بەرژەهەندی یەکێتی بکردایەتەوە و مژدەی ڕۆژی بەستنی کۆنگرەی وەک بەنرخترین جەژنانە بە جەماوەرە چاوەڕوانەکەی یەکێتی بدات. دەشڵێت هەرچەندە گشت ئۆرگانەکانی تر بە پاڵپشتی جەماوەری یەکێتی دوابڕیار لە چەسپاندنی ڕۆژی 21/11/2019 دەدەن بۆ کۆنگرەی حیزبەکەیان، بەڵام وەک خۆی نووسیوێتی وەک دوا هەوڵ و پرەنسیپێکی حیزبیانە گەڕاوەتەوە بۆ بۆچوونی ئەو ویستوێتی وەک جێگری سکرتێری گشتی حیزبەکە بەشێک بێت لە گەورەی ئەو بڕیارە مێژوویە. لە بەشێکی دیکەی نامەکەیدا شاناز ئیبراهیم ئەحمەد کۆسرەت ڕەسوڵ بە دوورکەوتنەوە لە کادرەکانی حیزبەکەی و خەڵک تۆمەتبار دەکات و دەڵێت چیتر لە زمانی یەشێتیەکان تێناگەن. ئەو بەرپرسی یەشێتی لە درێژی نامەکەیدا ئاماژە بەوەش دەکات کە ساڵی ڕابردوو بڕیار وابووە لە یادی ڕاپەڕیندا مژدەی دیاریکردنی ڕۆژی کۆنگرەی یەکێتی بە جەماوەری حیزبەکە بدرێت. بەڵام کۆسرەت ڕەسوڵ داوای 48 سەعات مۆڵەتی کردووە ئینجا دوا بڕیار بدات، بەڵام وەک خۆی دەڵێت چەندین 48 سەعاتی تێپەڕین و ئەو هێشتا وەڵامی نەداوەتەوە. لە کۆتایی نامەکەیدا شاناز ئیبراهیم ئەحمەد باسی لەوە کردووە ئەوانەی ڕێگری لە بەستنی کۆنگرە دەکەن با وەک میوان یان وەک چاودێر یاخود وەک هاودیدێک بەشداری لە کۆنگرەدا بکەن. شاناز ئیبراهیم ئەحمەد پێشتریش نامەیەکی دیکەی هاوشێوەی بۆ جێگری سکرتێری گشتی حیزبەکەی ناردبوو، بەڵام وەک خۆی دەڵێت بە فەرمی وەڵامی نەدراوەتەوە. ئەم مشتومڕوو بۆ چوونە جیاوازانی لە نێوان کادر و سەرکردەکانی یەکێتیدا دروست بووە لە کاتێکدا ئەو حیزبە بە قۆناغێکی هەستیاردا تێدەپەڕێت و لە ماوەی ڕابردوودا چەندین ئەندام و کادر و سەرکردەی باڵای حیزبەکە بۆ چوونی خۆیان لەبارەی دۆخی حیزبەکە و بەستنی کۆنگرەوە خستووەتە ڕوو، کە هەندێکیان بۆ تەمایی مشتومڕی نێوان سەرکردەکانی ئەو حیزبە. یەکێتی نیشتیمانی کوردستان لە ساڵی 1975 دامەزراوە و تا ئێستا سێ کۆنگرەی بەستووە لە سەرەتای دامەزراندنییەوە. جەلال تاڵەبانی هەتاوەکو کاتی کۆچی دوایی سکرتێری ئەو حیزبە بووە. لە دوای کۆچی دواییشەوە تاوەکو ئێستا پۆستەکەی جەلال تاڵەبانی پڕ نەکراوەتەوە و زۆربەی بەرپرسە باڵەکانی ئەو حیزبە چاوەڕێی بەستنی کۆنگرەن بۆ یەکلاییکردنەوەی ئەو پرسە. BMC بۆ هەموو بینەرێ.